دیارە ئەمڕۆ ئێمە لە گوندی گوڵەخانەی دەڤەری شارەزور ئەنجومەنی سەرکردایەتی پارتی سۆسیال دیموکراتی کوردستان لەگەڵ ئەنجومەنی ڕاوێژکاری و بەرپرسی مەڵبەندەکان و دەزگاکانی حزب کۆبوونەوەیەکی فراوانمان کرد. لە ناو تەوەرەکانی کۆبوونەوەیە گرنگترینیان تەوەری خۆئامادەکردن و خۆڕێکخستن بوو بۆ دانانی میکانیزمێک و بەرنامەی کاری ئینتیخابی بۆ ئەوەی بتوانین بەشداریەکی کارەمان هەبێت لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. دوای ئەوەی کە بەڕێز سەرۆکی هەرێم ڕۆژی دەی شەشی دیاری کرد بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و ئێمە وەکو پارتی سۆسیال دیموکراتی کوردستان پێشوازیمان لەو بڕیارە کرد. پێمان وایە ئەو بڕیارە هەنگاوی یەکەمە بۆ دەرچوون لەو بارودۆخە چەقبەستووەی لەو چوارچێوەی کە هەرێمی کوردستان تێککەوتووە و ئەو بۆشایە یاسایی و ئیداریەی کە هەرێمی کوردستان تێککەوتووە لەو چوارچێوەی ئێمە کۆبوونەوەکەی ئەمڕۆ بە شێوەیەکی گشتی تایبەت بوو بە خۆ ئامادەکردن و دانانی بەرنامەی کار بۆ بەشداریکردن لە پەرلەمانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. جگەلەوە خاڵێکی تریان بریتی بوو لە بڕیاردان لەسەر چارەنووسی عەبدوڵای حاجی مەحموود کە تا پێش کۆبوونەوەکە وەکو جێگری سەرۆکی پارتی سۆسیال دیموکراتی کوردستان لە ناو ڕێزانەیە بوو، بەڵام بەهۆی ئەو بارودۆخەی کە لە ڕابردووە ڕوویاوە جەماوەری کوردستان ئاگادار بوو و کەناڵەکانی ڕاگەیاندن کەم تا زۆر متابەعی ئەو بارودۆخانە کرد. لە دواجارە ئەمڕۆ کۆبوونەوەکە بڕیاری دا کە بە کۆی دەنگ ناوبراو عەبدوڵای حاجی مەحموود لە پۆستی جێگری سەرۆکی پارتی دیموکراتی کوردستان دوور بخاتەوە و دوورخستنەوەیە لە هەموو پێگە و ئەندامێتی لە ناو پارتی سۆسیال دیموکراتی کوردستانە و هەروەها هەر مەڵک و ماڵێکی پارتەکە ئەگەر ئەوەی کەلایەتی پێویستە لەسەری بیگەڕێتەوە بۆ پارتی سۆسیال دیموکراتی کوردستان. بە دڵنیاییەوە عەبدوڵای حاجی مەحموود وەزیری کاروباری شەهیدانە لەسەر پشکی پارتی سۆسیال دیموکراتی کوردستان. مادام بەڕێزیان لە ناو پارتەکە نەماوە و بامو شوێ لە پارتەکە دوورە خراوەتەوە، کەواتە مافی خۆمانی ئێمە کاندیدمان هەبێ و لە ڕۆژانی ئایندەیە ناوی کاندیدەکانمان نەگاتە بەردەست سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران و ئەو کاتە بەڕێزیان یەکێک لەو کاندیدانی ئێمە وەکو و ئەو پۆستە دیارییەکە و دەسەڵاتی ئەویان.